Collins is on the track. Is on the track. ئەو پاڕاوە ئیشمان ماوە هێشتا هیچمان لێی نەدا پێیان دەڵێ چەندی بۆڕی تێداشکاوە بەربڵاوە مادەی هۆشبەر بەڵام من قەت نەمکێشاوە دەڵێن خۆشە جا نازانم بە زۆری لەسەر گیرا شاری هەولێر پڕ بووە لە جۆرەها پیاوی فولدان تورک عەرەب تێڵدانی دەخواژن یان دەجۆن لە جێی تاریک هەروا تورکی گەوا دێتن هەرمایە بێتە حەوشەتان حکومەت وەختە پێمان برێ ئێرە چۆرکەن لە بۆ وەرە سواریشمان بە سەرۆک بەس با ڕازی بێ دڵی تورکیا ئەوها بڕوا حەبست دەکەن لەسەر ئەو زمانت کوردیا بگۆڕە ناوی پەرلەمانی بۆمان بکەن بە حەلەبە ئەو هەموو پارە نازارە گوناح نیە ڕێواز فایەق دەبە لە شاخی بوون لۆ پارچەک نان لە 50 دەرکەیان دەدا چی بکەین ڕووی زمانی ڕەش بی ئێستا هەر ئەو تا دەکا بەرپرسەکان بڕۆنە بازاڕ بەبێ ئەو سەیارە درا ئەو کات ساوتان دەیبینیتن ئەوە مەفعودە تەشویشاتە مێشکم دەجێ ناچم بچم زوو ڕادەکەم تێیان دەیان وە شەخص خراپ باشخۆڕی محتەڕم بە دەمانچە و چەق و حەربە بەدار و ئاسنی لێک دەدەن سەرە زێرابی دەدزن و دەیفرۆشن بە پارەی دەدەن خۆ هەر حکومەت دزی ناکا میللەتیش دزیت لێ دەکەن خۆ بەس کچی بەشوو ناداوە هەموومان بەشوو دەدەن بۆ بێگانە ژاوانینە لە خزمەتیاندا کابرا زووی قامەی لۆ دەردێنی مەسروفیشی لەسەر خاترە لوسێ ئەمڕۆش قەحپەکەی دەکاتە ساحێب سەیارە مەسرور شەوان دەچی دەکاتۆش بگەڕێ بێ پارە بەڵێ ئێرە کوردستانە پڕ لەو مۆدێلە قەحپانە پڕە لە مرۆڤی نەخۆش پڕە لە شێتی شێتخانە.